تەندروست باش بن خۆشحاڵم لێسای جەماوەر پێتان شادەبمەوە لێستای جەماوەردا دەمانەوێت گفتوگۆ بکەین لەسەر ئەو بابەتانەی کە زۆرێک لە مرۆڤەکان خوازیاری ئەوەن کە بە زانستەکان ئاشنا بن بەتایبەتی ئەو شتانەی کە زۆر لامان نامۆیە بەتایبەتی هەسارەکان کە دوورن لە زەویەوە حەز دەکەین ئاشنا بین بەو شێوازە زانستیانە یاخۆ بابەتە زانستیانەی کە کۆمەڵێ زانیاری لە دووری خۆمان دەبینین یاخود لە ڕێگای تلیسکۆپێکەوە یاخود لە ڕێگای ئەو ئامێرانەی کە دەتوانین ئێمە بەرکەوتەیەکمان هەبێت لە شێوازەکانی بینینی. بۆ گفتوگۆی زیاتر لەسەر ئەم بابەتانە میوانداری زۆر بەڕێز دکتۆر حسێن ڕابیمان کردووە مامۆستای زانکۆ سڵاوت لێبێ بەخێر بێیت. باش بی زۆر سپاس زۆر سپاس بۆ ئێوە و بۆ تەلەفزیۆنە جوانەکەتان زۆر زۆر خۆشحاڵم کە لێرە لە خزمەتی ئێوەیام زۆرم پێ خۆشە کە ئەم تەلەفزیۆنەی ئێوەش گرنگی بە بابەتی زانستی ئەدا. زۆر زۆر سپاست دەکەین دووبارە بەخێر بێیت کاک دکتۆر هەریەک لە مرۆڤەکان ئەمە خولیایەکی تایبەتی خۆمانە هەرێک و بە شێوازی حەزی لە بابەتێکە زۆرێک لە ئێمە هەر لە تەمەنی مناڵیمانەوە حەز ئەکەین ئەو تەنانەی کە زۆر نامۆن بە تایبەتی لە تەمەنی زۆر مناڵە ئەو هەورانە ئەبینین ئاسمانە بینین ئەستێرە و مانگ هەرێکەمان ئەگە بە شێوازی تلیسکۆپێ بێ یاخود لە ڕێی کامێرایەکی نزیک کردنەوە یا وێنەگرتنێکەوانێ حەز ئەکەین بیان بینین ئینجا ئەوانەی کە زۆر زانستیانە لەگەڵیان ئەمەوێ لەوە دەست پێ بکەین کەی مرۆڤ گەیشت بەوەی کە بەدوای ئەو زانیاریە دا بگەڕێ؟ باشە ئەزیزی من ئێمە ناتوانین سەرەتایە بۆ ئەوە دابنین کە کەی مەعریفەی بەشەری دەستی پێکردوە کە زانست بەشێکیەتی بەڵکو چەکەری زانستی بێگومان ئەو مرۆڤانەی کە لە ئەفریقا دەرکەوتن بۆ یەکەم جار یانی هەستی هۆشمەندی یان ئاگامەندیان تیا دروست بوو و پرسیاریان کرد کە ئێمە لێرەین ئەم شوێنە چۆن ئێمە لێرەین ئەم شوێنە کە لێرە کوێوە هاتووە بێگومان کاتێک کە بە پشتە شەو کە بە پشتا خەوت و سەیری ئاسمانی کردووە سەرسام بووە پرسیاری لا دروست بووە کە ئەم شتانە چییە بە سەر و منەوە ئاسمان شوێنێکی سیحراوی بوو بۆ مرۆڤی سەرەتایی و بەردەوام بیری لێ کردووەتەوە و بەشێکی زۆر لە خەون و خەیاڵەکانی خۆی لەناو ئاسمانە بڵێن چنیوە دایناوە لە ناو ئاسمانە تەبعەن بە پێی ئەو بیر و بۆچۆنی خەڵکی کۆن باسەکەم بیر و بۆچوونی خەڵکی کۆن ئەوانە کۆمەڵێ گڵۆپن گۆمەڵێ ڕووناکین بەس هەنێ لەوانە ئەستێرەکان هەمویان بەڵام هەنێ لەو تەنە ڕووناکانە ئەجوڵێن و لە بە چاوی ڕووت ئەتوانی حەو دانەیان ببینی کە ئەجوڵێ یەکێکیان خۆرە یەکێکیان مانگە و پێش دانە لە هەسارەکان زوهرە، مارس یا مەریخ، موشتەری، زوحال و عەتارۆت. یانی ئەم پێنج دانە بە چاوی ڕووت لە ئاسماندا ئەبینرێن لەگەڵ ئەوانی ترا فەرقی هەیە ئەگۆڕێن یانی شوێ جیاوازی ئەوەیە کە نزمترە. نا ئەگۆ ئەمانە هەسارەن بەڵێ. ئەمە ئێستا زانین ئەمانە هەسارەن بەڵێ. بەس ئەوانەیان نەزانی یانی ئەمە هەسارەن ئەمانە ئەجوڵان دایان نابوو هەر کام لەمانە ئاسمانیان کردبوو بە چەند نهۆم بە چەند تەبەقە هەر کام لەمانە لە تەبەقەیەکان تەبەقەی یەکەم دووەم سێهەم و ئەستێرەکانیش هەر هەموویان لە بڵێن لە تەبەقەی کۆتاییان یعنی لە باش لە بیرم نییە بەس تەبەقەی کۆتاییان تر ئەوانە تەنی ڕووناکن هیچ شتێکی گرینگ نەبوون ئەوانەی کە بڵێن ئەستێرەکان بەڵام هەسارەکان هەر کامێکیان لە تەبەقەیەکە بوون لە نهۆمێکا بوون ئێستا ئەو حەودانە ئەو حەودانە حەو ڕۆژی هەفتە لەوێوە دێ و ئەوەیە کە حەوت ئەسڵەن گرنگی ژمارەی حەوت کە بەدوای ئەوە حەفتا دێ بەدوای 77 دێ لە ناو کەلچەرە هەموو ئەم کەلچەرە کۆنەکانە هەیە حەفتا حۆری حەفتا نازانم چی حەفتا حەفتا یار هەموو ئەمانە گەڕێتەوە بۆ گرنگی وشەی حەوت کە گەڕێتەوە بۆ ئەو حەوتەنە گەڕۆکە کە لە کە مرۆڤ ئەیتوانی بە چاوی هین بیبینێ و بە پێی ئەقڵیەتی ئەو سەردەمە مرۆڤەکان دەستیان کرد بە پەرستنیان یانی هاتن سەرەتا وەکو پێشینەی بۆ ئاینە سەرەتاییە سروشتیەکان ئێمە دوو جۆر ئاینمان هەیە ئاینمان هەیە کە ئاینە ئیبراهیمیەکانن ئاینیشمان هەیە سروشتیە یعنی لە سروشت خۆیەوە خەڵک بە پێی ئیمکانیەتی فکری خۆیان دروستیان کردووە هەر کام لەوانە خوای ئاینێ بوون خوای تایەفەیە بوون خوای تیرەیە بوون و ئەیان پەرستن جا ئەم. هینانە هەبوون هەتاوەکو بەم شێ بەم شێوازە سیحراویە مانەوە هەتاوەکو سەردەمی گالیلۆ لە گالیلۆ تەلسکۆپ داهێنرا گالیلۆ بە تەلسکۆپ لە چیەوە داهێنرا لە هینەوە لە چاویلکەوە داهێنرا یعنی سەرەتا بڵێن دووربین دووربین کە دروست کرابوو دووربین و ئەمانە کە لە دەریاوانیە بەکاریان نەهێنا بەرە بەرە پەرەیان پێدا بوو بە بوو بە تەلسکۆپ و گالیلۆ سیحری ژمارەی حەوتی بەتاڵ کردەوە، چونکە بینی بە چا بە تەلەسکۆپەکەی بینی بە دەوروبەری هەسارەی موشتەرییەوە هین هەیە، مانگ هەیە. چوار دانە مانگ هەیە کە ئەم مانگانە بە دەوری هەسارەکە ئەسوڕنەوە. ئەمە گۆڕانکارییەکی گەورەی لە بیرکردنەوەی مرۆڤە سەبارەت بە ی دروست کرد سەبارەت بە ئەستێرەکان، هەسارەکان و بەرە بەرە ئیتر ئەمە عیلمە دێتە ئاراوە، پەرە ئەسێنێ و ئێستا ئیتر ئێمە مرۆڤایەتی گەیشتووەتە ئاستێ ئەتوانێ هەموو ئەمانە لێکدانەوەی زانستی بۆ بکا کە ئەمە چییە، هۆکارەکەی چییە، لە کوێوە هاتووە، سەرەتای گەردوون لە کوێوەیە، بەڵام وەکو سەرەتایەک کە عەرزم کردی، سەرەتای زانستی ئەستێرەناسی یان سەرەتای هەر بیرکردنەوە لە ئەستێرە ئەگەڕێتەوە بۆ سەرەتای کامڵ بوونی ئەقڵی بەشەر کە بیری کە بیری کردووەتەوە ئەرێ من لێرە چیەکەم؟ سەیری عاسمانی کردووە جوابی پرسیارەکەی گەڕاوە بە جوابی پرسیارەکەی لە عاسمان. کاک دکتۆر هەریەک لە خەیاڵی هەندێ لە مرۆڤەکانە یەکسەر با بچمە سەر ئەو بابەتە بوونەوەر هەیە ئەڵێن لەسەر هەسارەکانا چەند بوونەوەرێکی زیندوو هەیە بە شێوازێ ناوەکانیان جیاوازە ئایا ئەمە ڕاستە کە بوونەوەر هەبێ لەسەر هەسارەکان و شێوازی مامەڵەکردنیان وەکو ژیانی مرۆڤ بێت؟ قەولێ برادەرانی ڕەمم پرسیارێکی شەش ملیۆن دۆلاریە یەک ملیۆن دۆلاری دەن چۆنە ئێمە لە گەردوونێکا ژین زۆر پان و بەرینە بەڵێ زۆر پان و بەرینە لەناو ئەم گەردوونە پان و بەرینە تۆ بە ملیارد بە ملیارد ملیارد گەلە ئەستێرەت هەیە ئەم گەلە ئەستێرانە بە ملیارد ئەستێرەی تایە ئەم ئەستێرانە هەموویان گەورەترە بچ لەو خۆرەکەی خۆمانن. ئێمە بۆ لەسەر زەوی ئەژین؟ ئێمە بۆچی لێرە هەین؟ ئێمە بە سەیری ژینگەکەمان کەین بۆچی ئەم ژینگەیە ئێمە ئێمەی لە خۆیان ڕاگرتووە یا بڵێن ئێمەی هەڵێناوە بە هەر شێوازێ بێ ئەم زەویەی ئێمە لە مەودایەکی گونجاوی خۆرایە. بڕی تیشکی خۆرێ کە ئەگاتە سەر زەوی زۆر زۆر موناسب و گونجاوە بۆچی بۆ ژیانێکی لە شێوەی ئێمە ژیانی لە شێوەی ئێمە چۆنە ئەوەیە ئۆکسیژن هەڵەمژین ئەم جۆرە خۆراکە خۆین لە پلەی گەرمی مەسەلەن 40 دەرەجە ژێر 40 50 پلە ژێر سفر بۆ 50 پلە سەر و سفر لەم بەینە ئەتوانین بژین وانە مەسەلەن لە بەسرەی 50 دەرەجە سەر سفرەوە هەتا قوتبی شومالی مەسەلەن 50 دەرەجە ژێر سفرەوە لەم ڕێنجە ئێمە ئەتوانین بژین بە جل و بە ئیمکاناتی خۆمان توانین بژین ئەمە هۆکارەکەی ئەم مەودای زەویە لە خۆرەوە ئەو هەسارانەی ترکە لە دەوروبەری خۆران هیچیان ئەو ئیمکانیان نییە یا زۆر دوورن یا زۆر نزیکن کە زۆر نزیک بن ئەسووتی وەکو مەڕیخ کە زۆر دووریش بی ڕقڵ دەی ئەنی ئەم ئەم جۆرە لە ئەم جۆرە لە ژیان ناکرێت لە شوێنێکی ترا لەم کۆمەڵی خۆرا هەبێ ئەڵێ گریمانەیەک هەیە بۆ یەکێ لەو مانگانەی هەساری مشتری کە باسم جا تۆ حەسێبی کە تۆ بە ملیاردها ئەستێرەت هەیە. هەر کام لەمانە لەوانەیە دەیان و سەدان هەسارەیان بە دەورەوە بێ. ئەکاتە چەند؟ ئەکاتە ملیارد ها ملیارد هەسارە. ئایا ئیمکانی ئەوەی نییە یەکێکی تر لە هەسارەکان کەوتبێتە شوێنێکەوە کە بۆ ژیان گونجاو بێ؟ ئیمکانی زۆر زۆرە. ئیمکانی زۆر زۆرەیە کە چونکە ژمارەکە ئەونە زۆرە ئێستا تۆ یەک بەرد هەڵە بۆ سەر ئەو مێزە احتمالا ئەزانی لە کوایە باشە مەسە هەڵی بۆ سەر و مێزە بە پێی وینی خۆتەڵێ ئەڵێ ممکن نییە بکەوێت لێرە بەڵام ئەگەر ئەبێڵە کۆمەڵە زی خەڵبا ئەڵێ بڕێکیان هەر ئەکەونەویە جا ئەوەیە بڕێ لەو هەسارانە حەتمەن وەکو زەوی خۆمان گونجاون بۆ ژیان. هەندێ ئامار هەیە ئەڵێن لە نزیکی ئێمە لەوانەیە 18 دانەی وا هەبێ بەس ئەوەیش دڵنیاکەر نییە بەڵام هێشتا هەر ئەوە بەس نییە بۆ ئەوە ژیان هەبێ چونکە توخمی سەرەتایی ژیانیش پێویستە یانی بڵێ ئەبێ ئایا ئەو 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 پێداویستە کەرەسەکان کە هیچ ئەوانش کە ئەبێ هەبێ بەڵام ئایا ژیانەکە پەرەی سەندووە پەرەی سەندووە یایش هەر ژیانێکی زۆر زۆر سەرەتاییە ئەمانەش هەمووی دۆری هەیە ئەوەی کە بوونەوەرێکی کە لە دەرەوەی زەوی هەبێ یانی لە دەرەوەی کۆمەڵی خۆر هەبێ بوونەوەری زیندوو هەبێ ئەگەرە و ناتوانین ڕەدی کەینەوە و ئەکرێ هەبێ و ئێمە بەدوایا ئەگەڕێین جا ئێستا بەدوای بوونەوەرەکە خۆی ناگەڕێین بەدوای ئەو هەسارانە ئەگەڕێین کە گونجاون بۆ ژیان لە دەوروبەری ئەو ئەستێرەکانە ئەستێرەکانی دەرەوەی کۆمەڵی خۆر ئایا ئەو هەسارانە چەند دانەیان وەکو زەوین چەند دانەیان هێشتا ژیان ئەتر ئەوە پرسیارێکی کراوەی زانستە و کۆمەڵێکی زۆر ئیشی لەسەر ئەکەن لەسەر ئەم بوارە بەڵام ئێمە هێشتا بە مسۆگەری ئەوەمان نییە کە بڵێین لە فڵان لە هەسارەی فڵان ئەستێرە ژیانێک هەیە و ئێمە ئەتوانین پەیوەندی لەگەڵ دروست بکەین هێشتا ئەوەمان نییە. یانی ئەوانەی کە ئێستا هەیە هەمووی ئەوەیە وەکو شێوازی ئەفسانەیە خو چیرۆکێکە. هێشتا لە ژیانی ئەوەیش ئەوەیش ڕاستەقینە هێشتا ئەوە نیە. ئەوەش هێشتا نازانین. ئەوەش یانی هێشتا بە ڕاست نەگەیشتۆتە نا ژیانێکی نا ئەوە ڕاستەقینە. ئەمە پرسێکی تۆزێ ئەقڵانییە. بەڵێ. فەرز کە لە ئەستێرەیەکی زۆر دوور هەسارەیەک هەیە وەکوو زەوی. کۆمەڵێ بوونەوەری تیایە. ئەو بوونەوەرانە یا زۆر پێشکەوتوون یا زۆر دواکەوتوون. زۆر دواکەوتوون کە پەیوەندیمان پێوە ناگرن. بەڵام ئەگەر زۆر پێشکەوتوون دوو پرسیار دێتە ئاراوە، یەک، بۆ پەیوەندیمان پێوە ناکەن؟ ئایا بە شایانی ئەوەمان نازانن پەیوەندیمان پێوە بکەن؟ یا توانای ئەوەیان نییە پەیوەندیمان پێوە بکەن؟ ئەمە پرسیارەکە ئەوەیە. توانایان ئەوەیان نییە پەیوەندیان بکەن ئەوە شتێکی دیکەیە، بەڵام لەوانەیشە بە شایانمان نەزانن. ئەوان هێندە لە ئاستێکی پێشکەوتووە بن کە مەسەلەن ئەم ژیانەی ئێمە و ئەم شێوازە بیرکردنەوەی ئێمە و ئەم ئەم تەتەوڕ یا بڵێین ئەم evolution ەی ئێمە لەو ئاستە نیە وەک چۆن لە ئاستی ئێ چۆن ئێمە سەیری مێروولەیەکەکەین لەوانەیە ئەوان ئاوا سەیری ئێمە بکەن و هەموو ئەو چیرۆکانەیش ئەکرێ ڕاست بێ کە لەوانەیە بوونەوەرەکان لەم دەوروبەرەی ئێمە هەبن بەڵام بە شایانی ئەوەمان نازانن کە پەیوەندیمان پێوە بکەن. ئەو بوونەوەرانەی ئەونە پێشکەوتوون تۆ حەسێبی کە لە ماوەی هەزار ساڵە کەمتر لە هەزار ساڵە ئێستاکانێ ئێستا ئێمە ئەم هەموو ئیمکاناتە هەیە من جەناب لە بەرەم تەلەفزیۆنە دانیشتوین لە هەموو دنیا توانن سەیرمان کەن وانە ئەمە پێشکەوتنێکی یەکجار گەورەیە لە چیا لە communication ە لە پەیوەندیەکانە هەموو ئەم پێشکەوتنانە لە ماوەیەکی کورتی 500 ساڵیە دروست بووە لە سەردەمی گالیلۆوە هەتا ئێستا. لە سەردەمی گالیلۆوە هەتاوەکو 5000 ساڵ لەوە پێش و 10000 ساڵ لەوە پێشیشی ژیانی مرۆڤ وەکو یەک وا بووە. هەر بە ئەسپ و عەرەبانە و ئەمانە هاتوچۆیان کردووە، پێوەندییەکان هەر بە شتی سەرەتایی بووە، جلوبەرگیان هەر شتی سەرەتایی بووە، طب و پزیشکی و هەموو شتەکان هەر شتی سەرەتایی بووە. بەڵام لە بڵێین لە ساڵی هەزار بە تایبەتی تر لە سەردەمی پیشەسازی شۆڕشی پیشەسازیەوە یعنی لە ساڵی 1700 و ئەمانە بە دواوە بەردەوام تۆ پێشکەوتن ئەبینی یعنی ئێستە مەسەلەن یەکێ خەوتبێ لە ساڵی 1990 ئێستە خەبەری کەرەوە سەری لێ تەکەچێ وەختێ کە مۆبایل ئەبینێ، وەختێ کە تەنە ساتەلایت ئەبینێ، وەختێ کە ئەم هەموو سەیارە پێشکەوتووە ئەبین، سەیارە زۆر نەگۆڕاوە، ئەمانە ئەبینێ، ئەم لەوانەیە سەری لێ تێچێت، لەوانەیە نەتوانێت لەگەڵ جیهانەکە پێوەندی دروست بکات، پێوەندی دروست دروست بکات. گفتوگۆیەکی تر بکا یان لەسەر جا ئەوەیە مامەڵەکان. مەوزوعەکە، ئایا ئەوان ئێمە لە چ قۆناغێ لە پێشکەوتنان؟ لەوانەیە ئێمە بە زۆر بە نزم ببینن و شتێکی تریش هەیە یادی بەر ستیفن هاوکینگ بیری لە مۆزۆ کردوەوە کردبووە ئەیوت پەیوەندیکردنی بوونەوەرە فەزایەکان بێمەوت مەترسیدارە ئەگەر ئەوان پەیوەندیمان پێوە بکەن تەبان لە دەرەوەی کۆمەڵی خۆر هاتوون یانی بڵێن لە کوێوە هاتوون لە ئەستێر نزیکترین ئەستێرە بە ئێمە ئەستێرەی ئاڵفایە ڕووناکیەکەی چوار ساڵ گەوێ بێمە بگا چوار ساڵ یانی چی خۆرەکەی ئێمە کە ملیۆنێک و نیو کیلومتر لە ئێمە دوورە. هەشت دەقەیە وێ خۆر تیشکەکەی بە ئێمە بگا یانی ئەو تیشکەی کە بەیانی تۆ هەڵەسی لە خەو سەیری خۆرەکەی ئەو تیشکەکەی بینی هینی هەشت دەیقە لەوە پێشی خۆرە ئەو چوار ساڵ یەوێ تا ئەگا بە ئێمە یانی مەوداکە چەندی دوورە زۆر دوورە ئەگەر فەرز کە کە ئەو نزیکترین ئەستێرەیە بە ئێمە کۆمەڵە بوونەوەر لەوێ هەبن توانی بێتیان پەیوەندی بێمە بکەن ئەنی هاتبێت لەو نزیکانە لای ئێمە یعنی حەسێبی کە ئێمە بەم ئیمکاناتەوە کە ئێستا هەمانە تەنانەت ئەگەر کەشتیە دروست کەین کەشتێکی فەزایی لە ناو کەشتی هەموو ئیمکاناتی زاوزیە و هەموو ئەمانەی تیابێ کە بەردەوام بەردەوامی بە نەسڵی خۆیان بدەن لە ناو ئەو هینە شەست حەفتا هەزار ساڵیەوەی بگەین بەوێ بە مەرجێ بە خێرایی ڕووناکی بڕۆین یعنی بە خێرایی کە ناممکنە بە خێراکی زۆر بەرز بڕۆین شەست حەفتا هەزار ساڵیەوێ جا ئەگەر ئەوانە توانیبێتیان ئەم مەودە کورت کورت کەنەوە بە تەک بە تەکنەلۆجیای زۆر پێشکەوتوو یانی زۆر زۆر پێشکەوتوون کە بێنە ئێرە لەوانەیە ئەسڵەن ئێمە بە شایانی ئەوە نەزانین کە بژین و هەمان بەڵا بەسەری ئێمە بێنن کە کاتێک کە ئوروپیەکان چوونە ئەمریکا بەسەر هێندە سوورەکانیان نەهێنا هێندە سوورەکان تەنها بەو هۆکارەوە تیاچوون ئەوان نزیکەی 10,000 ساڵ 8,000 ساڵ لەوە پێش لە ئاسیاوە لە ڕێی ئەو سیبریەوە هینێکی هەیە کە بەستێتەوە بە کەنەدەوە لەوێوە چوونەتە ئەو کیشوەرە یانی وڵان هۆمۆساپیەنەکان لەوێ چوونەتە ئەو کیشوەرە لەو کیشوەرە ئیتر خۆیان culture ێکی خۆیان بنیاد نابوو یانی بڵێ شارستانەتێکی تر بوو جیاواز لەم شارستانیەتی ئێمە بە شێوازی تایبەت بە خۆی ئین بوو پەرەی سەند بوو بەڵام ئاستی پێشکەوتنی ئەو شارستانیەتە لە چاو ئاستی شارستانیەتی ئەوروپی زۆر نزم بوو یانی مەسەلەن بڵێین ئەوان لە بارودۆخێکا بوون کە ئورووپا 3000 ساڵ لەوە پێشتر 4000 ساڵ لەوە پێشتر تیا بوو و ئەوە بوو شارستانەتەکەتان لە شارستانەتەکان لە ناو چوو. بەڵێ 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 هەموو شتێکیان لە ناو بردن. کێ لە ناوی بردن؟ ئورووپییەکان لە ناوی بردن. بەڵام هەنێ شتیان هێشتوونەتەوە. ئێستا لە ئەمریکا تماشاکەی هەنێ خێڵی بچووک بچووک لە هەنێ شوێنی بچووک بچووکە هەنێ کونتور کولتوور و لادێی هێندە سووریەکانیان هێندە هێندی سوورەکانیان هێشتیانەتەوە بۆ ئەوەی کە بڵێن ئێمە ئەمە هین میراتمانە لەوانەیە ئەوانیش کە بێنە سەر زەوی هەمان کار بێمە بکەن بڕێکمان لەناو شوشە و موشا ڕابگرن و باقەکەی بڵێن زیادەن بچمن. بەڵێ کاک دکتۆر کام لە هەسارەکان ئەتوانێ یانی توانای ڕاکێشانی زیاتر هەبێ لەگەڵ زەوی یانی نزیک بێتەوە لە زەوی؟ هەموو ئێمە هێزێکمان هەیە ئەم هێزە هۆکاری ژیانە ناوی هێزی کێشکردنە کێشەکەی خۆمە مسکەنت من ئەڵێم من هەشتا کیلۆ نازم جەنابت شەست کیلۆی ئەم تۆگە ئەمە چییە؟ ئەمە دوو ئەمە ژمارە دوو مانای هەیە مانایەکی بڕی ئەو بارستاییە بڕی ئەو مادەیە کە هەمە بەرنێکی تریشی ئەگەر بە هێز دەری ببڕین بریتە لەو هێزەی کە زەوی خاتە سەرمان ئەم هێزە لە بەینی هەموو تەنەکانا هێزکانە من لێرا دانیشتووم هۆکارەکەی ئەوەیە زەوی من ڕاکێشێ بەرەو مەرکەزەکەی خۆی بەڵام ڕووبەرەکە نارە بڕۆمە خوارەوە بەس زەویم خەریکە من ڕاکێشێ جەنابت ڕاکێشێ بەرەو ناوەڕاستەکەی خۆ هێن هێزی مغناتیسی نیە پێڵێن هێزی کێشکردن هێزی کێشکردن لە نێوان مادەکانە هەیە چونکە مادەی کەوابوو هێزی کێشکردنە هەیە ئەم هێزی کێشکردنە لە بین هەموو تەنەکانە هەیە زەوی خۆر ڕاکێشی خۆر زەوی ڕاکێشی ئێمە تەماشاکە ئەو هێزە لەگەڵەکە یەکسانە ئێمە بە زەوی ئێزەکانێ ئەوە هەیاڵن خۆر زەوی بە دەوری خۆیان ئەسڵ وەکو پەتێک بە پەتێکەوە بەستی بێتەوە بە دەوری خۆیان خەریکەی سوڕێنێتەوە نیە زەویش ڕێک بە هەمان هێز خەریکە خۆر بە دەوری خۆیان سوڕێنێتەوە مانگ ئێم زەوی خەریکە مانگ بە دەوری خۆیان ئەسوڕێنێتەوە مانگیش زەوی بە دەوری خۆیا ئەسوڕێنێتەوە هەمان هێزە هەمان هێزە ئەو پرسەی کە ئەڵێن ئایا زەوی بە دەوری خۆرا ئەسوڕێتەوە یا خۆر بە دەوری زەوی ئەسوڕێتەوە ئەو پەیوەندی بە کوێ بۆ کەسەوە کە سەیریەکە ئێمە کە لەسەر زەویەوە سەیری خۆرەکەین بە چاوی زەقی بینی خۆرە بە دەوری زەوی ئەسوڕێتەوە بەڵام کەسێک کە لە دەرەوەی کۆمەڵەی خۆر سەر لەسەر ئەو ئەستێرەی ئاڵفا دانیشتبێ سەیرکە تماشاکە ئەوە زەویە بە دەوری خۆرا ئەسوڕێتەوە هەموو ئەمانە یەکتری ڕاکێشن. زەوی لە هەمووی زیا خۆر لە هەمووی زیاتر. هەرچێ بارستایەکەی گەورەتر بێ ئەوە هێزێکی گەورەتر ئەخاتە سەرمان. بۆ نموونە هەسارەی مشتەری ئەگەر هەسارەی مشتەری نەبوایە هێزی کێشکردنەکەی یەکجار گەورەیە هەساری مشتەری ئەگەر هەسارەی مشتەری نەبوایە ژیان لەسەر زەوی دروست نابوو. بە هۆکارێکی زۆر سادە. کۆمەڵێکی زۆر تەنی گەڕۆکان لە دەرەوەی کۆمەڵەی خۆرەوە دێن. وەکو. نەیزەکە، وەکو ئەوی چیە کلکدارە، هەسارۆکەیە، ئەو شتە وردانە. ئەمانە بە پڕتاو بە خێراییەکی سەرسوڕهێنەر بەرەو ناو کۆمەڵەی خۆر دێن. بەڵام موشتەری کە گەورەترین هەسارەی کۆمەڵەی خۆرە، خودی خۆریش هێزەکەی یەکجار گەورەترە، چونکە وتم هێزی کەشکردن پەیوەندی بە بارستەیەکەوە، چە بارستەیەکە گەورەتر بێ و هێزە گەورەترە. هەموو ئەوانە بەرەو لای خۆی ڕاکێشێ. ئێنە بەشێک لەوانە ڕێکەکەوتن لە زەوی. هەر کام لەوانە بکەوێت لە بکەوتایە لە زەوی، بەقەدەر ئەوەی کە 60 ملیۆن ساڵ لەوە پێش یەکێ لەوان کە کەوت لە زەوی و بوو بە هۆی ئەوە کە دایناسۆرەکان تیا بچن، هەموو زەوی کرد بە ئاگر و دووکەڵ و ئەمانە و کە هەموو کرد بە دووکەڵ. ئەوە بوو کە بوو بە هۆی ئەوە کە دایناسۆرەکان و هەموو بوونەوەرانی بوونەوەرە گەورانە کە ئەو کات فەرمانڕەوای زەوی بوون تیا بچن و ڕێگە بکرێتەوە بۆ ئەوەی کە ئەینا ژیانی مرۆڤ پەرەبسێنێ یانی سوودیشی هەبووە زەرەر نەبوو بۆ چونکە ئێنە مرۆڤ مرۆڤ نەبوو وەختە بەهۆی ئەو شتە گەورانەوە ئەو دارستانە چڕانە بەهۆی شتە گەورانەوە ژیان مرۆڤ پەرەی نەسەند بوو ئەوە یانی بڵێن وادارم پرسیارەکەم بە شێوازی لێ کردبێ کە بتوانێت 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 معلوماتم پێ دابێتی بەڵێ. هەرچێ تەنەکە گەورەتر بێ هێزی کەشکردنەکەی گەورەترە خۆر لە هەمووی زیاتر هێزەخاتە سەر ئێمە بڵێن دوای ئەوە هەسارەکان و هەسارەی لەگەڵ. مشتەری زوحەل وەکو خۆمان وایە بچوو هین زوحەل نا عەفوەن زوحەلیش گەورەیە ئەمە ناوی چییە زۆهرە زۆهرە یان ڤێنوس وەکو خۆمان وایە مارس بچووکترە لە ئێمە ئەو هەسارانەی کە دەوروبەری خۆمانە بەو شێوازەن. کات لە ئەوانەی کە زۆر شارەزایان هەیە لە بواری فەلەکناسیەکانی وەکو بورجەکان بە تایبەتی ئەڵێن میهرەبانترین هەسارەن زوهرە و بەڵێ. ئای زوهرە با عەرز بکەن زوهرە چۆنە چ جەهەنەمێکە. بەڵێ. ئێستا فەرز کە من ئەوەی سەرەتا دانیشتووم پەستانی هەوا لەسەر من تەقریبەن یەک ئەتۆمسفەرە یەک ئەتۆمسفەر ئەگەر فەرز کە بیکەم بە دە ئەتمۆسفێر وەکو وایە بڵێن چزانم شتێکی 6 هەفتا کیلۆیی بەسەر تەوقی سەرمەوە بێ قورساییەکی گەورە کەوتە سەر تەوق یعنی مەسەلەن تۆ بڵێن مرۆڤ نەتوانێت زۆر بچێتە زار ناو قوڵایی زەریا دەریاکان بۆچی بەهۆی ئەو پەستانی ئاوە کە ئەکەوێتە سەری ئەوەختە گەرمای گەرمایەکی تریش کە دوو شت زۆر ژیانی مرۆڤ تیابە یەکێ پەستانە یەکێ گەرمایە ئەم دوانە زۆرینە بچیتە ناو قوڵایی دەریا حتمما ئەپیشەی بچیتە ناو ئاگرەوە حتمما ئەسووتێی زۆهرە ڕێک هەردووکیانە یانی هەردووکیانی بێکۆ گرێ. هەردووکیانە پلەی گەرمیەکەی نزیکەی بەخوا ڕەقەمەکەم باش لەبیر نەماوە پلەی گەرمی زۆر بەرزە نزیکەی 200 300 بەخوا شتێکی وایە پلەی سلیسیە پەستانەکەشی شتێکی وایە یعنی ڕێک هەم ئەپیشەی بچیتە نبچیتە سەر زۆرە و هەم هینا و هەم ئەسوتێی یانی ڕێک جەحەنەمە ڕێک ئەوەی کە پێڵێن جەحەنەم ڕێک زوهرەیە بەڵام زوهرە ئەی ئارامەکەی لە چیایە؟ ئارە زۆرە زۆر ئارامەکەی لە چیایە زۆرە بە قەبارەکەی بە قەدەری مەیە بەڵێ هەچەند ئەتارۆت نزیکترە بەس ئەتارۆت بچووکە ئەمە نزیکترین تەنە بە خۆر دوای ئەتارۆت و درەوشاویەکەی لە هەمویان زیاترە هەم بە ئێمە نزیکە هەم بە خۆر نزیکە و درەوشاوییەکەی لە هەموویان زیاترە بە هۆکاری ئەوەیە کە ئێمە لە میسر یانی لە ئەفسانەکان و لەو بورج خوێندنەوەکان گرنگی زۆر بە بڵێن زۆهرە ئەدەن ئەگینا زۆهرە ئەو ئەستێرە میهرەبانە نیە ئەو هەسارە میهرەبانە نیە نا زۆر دڕندەیە بەس مارس خوای شەڕە تەبعەن لە میسۆلۆجیا خوای شەڕە زۆرتر چونکە سوورە مارس لە هەنێ بە هەنێ پێوەر میهرەبانە میهرەبانترە لە زۆرە پێچەوانە بۆتەوە لەگەڵ لە میهرەبانترە لە زۆرە ساردە شوێنێکی زۆر ساردە بەڵام پشتێنەکەی ناوقەدەکەی یا بڵێن ئەو کە پێڵێن. کەمەرەکەی وەکە زۆرترین خۆری پێگا تا ڕادەیە پلەی گەرمیەکەی ئەکرێ ژیانی تیا دروست بێ یانی میهرەبانترە بۆ ژیان چونکە ئێمە پێوەری میهرەبانیمان ئەوە بێ پێوەری میهرەبانی خۆ دروستیەکەی ئەوەیە میهرەبانی بەو مانایە لەباری هینەوە بڵێن لەباری دەرونیەوە بڵێن میهرەبان کەسێکە کە یارمەتی ژیانی خەڵکی ترەدا ئەو کەسە میهرەبانە ژیانی خۆشترەکە ژیانی پێش ئارامتر یارمەتی ژیانی ئەدا زوهرە ئەسڵەن یارمەتیدەر نییە بۆ ژیان بەڵام مارس یان مەریخ یارمەتیدەرە بۆ ژیان کاتێکە باوشەکەی بە ناوقاکەی ناوقاکەی لە یارمەتیدەرە بۆ ژیان چونکە بڕی ڕووناکیە کە پێیەگا گونجاوە تا ڕادەیەکی زۆر بەڵام یەک کێشەی هەیە هینیشە ئۆکسجنی کەمە ئۆکسجنی کەمە چونکە کێشی کەمە ناتوانێت ئۆکسجن زۆر بەخۆی ڕاگرێ ئەوەیشم لە بیر چوو بەرگە هەوای ڤێنوس هەمووی ئەو ترشە سۆلفۆرە هینەکانە هەڵێ مژی هەموو گیانە دەبێ بە قەقناس یانی هەمووی هینە بێ ئەو ترشە هینەکانە ئەوانەی کە ئەیکەنە ناو پاتری سەیارە ئەوانەوە لۆیە جا ئەوە هینە بڵێن مەریخ گونجاوترە یانی میهرەبانترە لە زۆهرە مەریخی گرژ کە ڕەنگی سوورە زۆر میهرەبانترە لە زوهرەی ڕووناک کە خواژنی جوانی. بەڵێ دەستەکانت خۆش بێ کاک دکتۆر ئەگەر هەر یەک لەم تەنانە بەرکەوتەیەکی زۆریان هەبێ یاخود لێخشانێکی ئەوتۆیان هەبێ بە زەبرێکی هێز ئەمە کاریگەری لەسەر زەوی دروست دەکا یاخود چی کاردانەوەی خراپی هەبێ لەسەر زەوی لە پێکهێشانی دوو هەسارە یاخود دوو تەن لە زەویە؟ ئەم هەسارانە عەبەد لە یەک نادەن عەبەد لە یەک نادەن چونکە بە حەبلێ پێکەوە بەستراونەتەوە ئەو حەبلێکی نەدیو کە هێزی کێشکردنە ممکن نییە عەبەد لە یەک بدەن ئەمانەی کە ئێستا هەن بەڵام بەڵێ لە دەرەوە دێ لە دەرەوە شتی کە دێ کە ئەو هەسارە گەڕۆک و مەڕۆکەکان دێنە ناوەوە هەنێ لەوانە لەوانەیە کە وتم شەست ملیۆن ساڵ شەست ملیۆن ساڵ لەوە پێش لەسەر زەوی کارەساتی خوڵقان و هەر ماوەیەک لەوە پێشیش بوو لە سیبری دای لە شارێ چەند کەسێکی کوشت بەڵێ چەند کەسێکی کوشت ئەو وەختە لە بەرگە هەوای زەویە توانێ ببێ بەهۆی ئەوەوە کە چونکە ئەو شتانە کاکەون لە زەوی بەرگە هەوای زەوی سیفەتێکی هەیە هەرچێک هەرچێکی لێکەوێ بەس بەندە لەسەر قەبارەکەی کە قەبارەکەی گونجاو بێ ئەیتوێنێتەوە چونکە بە خێرایی کە دێ ئەیتوێ گەرمە بێ ئەیتوێنێتەوە نایەڵێ بگاتە سەر زەوی ئیتر هەنێ لەوانە ئەمێننەوە لەسەر لەناو بەرگە هەوای زەویە و لەوانەیە ببن بە هۆی هەنێ گۆڕانی پلەی گەرمی لە هەنێ شوێنە ئەمانە ئەکرێ ڕووبا یان مەسەلەن هەنێ لەو ئەوانەی کە ئەکەون لە خۆر ئەمە تەبعەن ئەمە زۆر زۆر پشێویە یانی بڵێن کاوسە بە زمانی عیلمی یانی شتەکە بەس بەس ئەکرێ یانی بڵێن هەنێ لەو هەسارۆکانە کە خۆر هەڵیەمژێ بۆ لەحزەیێ بڵێن پێش بە ڕووناکی خۆر بگرێ یان مەسەلە شتێ لەسەر زەوی ئەوە ببێ بەهۆی ئەوەوە کە ئێمە لەسەر زەوی هەستی پێ بکەین یانی بڵێین بێ بەهۆی ئەوەوە کە گۆڕانە لە پلەی گەرمی لە کەش و هەوای زەویا ڕووبا ئەو شتانە ئەگەری هەیە بەڵام ئەوە کە ئەمانەی کە لەناو کۆمەڵی خۆران بدەن لە یەک ئیحتیماڵی سفری وەهایە. باشە دکتۆر کۆتا پرسیارم با ئەوە بێ کە چەند ساڵ جارێک خۆرگیران و مانگگیران ڕوو ئەیا ئەمانە چۆن دروست ئەبن ئەم خۆرگیران و مانگگیرانە لە ڕێی چیەوانێ دروست ئەبێت؟ زەوی، خۆر، مانگ ئەمانە مەنزومەیەکن، سیانیەکن پێکەوە. کاتێک کە زەوی ئەکەوێتە بەین پێک بە دەوری یەکا سوڕنەوە، ئەمانە بە دەوری یەکا سوڕنەوە، بەردەوامە سوڕنەوە، ئەمە چ یانی جوڵەیەکی زۆر زۆر ئاڵۆزە بەڵام ئەکرێ پێشبینی بکرێ یانی شیاو بۆ پێشبینی کردنە ئاڵۆزە بەس شیاو چونکە جوڵەی دوو تەن خۆی ئاڵۆز نیە جوڵەی دوو تەن ئاسانە بەس بوو بە جوڵەی سێ تەن زۆر زۆر ئاڵۆزە ئەمانە کەونە بینی یەک یانی مەسەلەن زەوی کە کەوێتە بینی خۆر و مانگ ئەبێ بەهۆیەوە مانگگیران دروست بێ مانگ کەوێتە بینی خۆر و زەوی بەهۆیەوە خۆرگیران دروست بێ ئەمە شتی دیاردەیەکی زۆر زۆر سروشتیە زۆر زۆر ئاساییە بەردەوام ڕۆیە ساڵی دوو بۆ پێنج جار هەرێ ساڵ پێنج جار بەڵام دووجار حەتمەن ڕۆیە خۆرگیرانی تەواو مانگگیرانی تەواو نافۆن خۆرگیران یا مانگگیران ڕۆیە ئەوی بە هۆکارەکەی ئەوەیە کە خۆر ئەکەوێتە بینی. بۆ هین بۆ خۆرگیران مانگ ئەکەوێتە بەینی خۆر و زەوی بۆ خۆرگیران مانگ ئەکەوێتە بۆ خۆرگیران بەڵێ. مانگ ئەکەوێتە بەینی خۆر و زەوی بۆ مانگگیران مانگگیران. زەوی ئەکەوێتە بەینی خۆ بەس مەرج نییە ئەم دوو بۆ پێنج جارە تۆ بتوانی بیبینی چونکە مەسەلەن فەرز کە خۆرگیرانە تۆ فەرز کە خۆرگیرانە کە خۆرگیرانە ئێس ئایسەکانە لەوانەیە مەسەلەن ئەگەر ئێستە خۆرگیران ڕووبا ئێمە نایبینین شەوە لای ئێمە شەوە لە کوێ ئەیبینن مەسەلەن لەو مەنتەقەی ئەمریکا و کەنەدا و ئەوانە ئەبینرێ پێم وابێ 2000 و خۆرگیرانێکی کە لەم مەنتەقە خۆرگیرانێکی تەواو 2027 ڕوەیە 2027 ڕوو ئەدا. 2027 خۆرگیرانێکی تەواوی تر لە Middle East یانی لەم ناوچەی ئێمە ڕوەیە بەڵام 2024 خۆرگیرانێکی تەواو خۆرگیرانی تەواو ئەڵێم وەکو وەکە بەڵێ پار ڕوویە. خۆرگیران لە 2024 ڕوو ئەدا؟ لە لێرە 2027. 27. چوار ساڵێکە بەس لە ئەمریکا 2024 ڕوویە پێم وایە ساڵێکی کە ڕوویە لە ئەمریکا و کەنەدا ساڵێکی کە پێم وایە یانی لە ساڵی نوێ. بەس ئێمە نایبینین. ئێمە نایبین بەس ئەوان لە ئێمە ئەتوانن شەوە بیبین. لای بەڵێ. ئێمە شەوە لەوێ بینرێ. ئەو ئەو کاتەی کە ئەگیرێت زۆر کات ئەڵێن سەیری ئاسمان مەکە ئەوە یانی ڕاستە ئەوە ڕاستە ئەوە خەتەرە لەباری عیلمیەوە خەتەرە چونکە تۆ ئێمە بە پەرەسەندنی پەرەسەندنی مرۆڤ و هەموو بوونەوەرەکان لەسەر زەوی بە شێوازی کە خۆی لەگەڵ دیاردە لەسەر لەگەڵ هەنێشترا گونجێنێ تیشکی خۆر تێکەڵەیەکە لە تیشکانە هەنێکیان زۆر ترسناکن هەنێکیان زۆر ترسناکن ئەمە بەهۆی دروستبوونی سەرەتان بۆندە کیمیایەکان تێکەیەن کاتێکە بە شێوەی سروشتی سەیری خۆرەکەی ئەونە خۆرەکە درەوشاوەیە چاوت ئۆتۆماتیک داخرێ کە چاو ئۆتۆماتیک داخرا پلێنی چاو پارێزراوە بەڵام کاتێک کە خۆرە گیرێ یەکەم شت کە ڕوەیە ئەو درەوشاویەی خۆر کەمە بیتەوە کە درەوشایەکە خۆر کەمەوە کە سەیری خۆرەکەی چاو داناخرێتەوە ئەوەیە تیشکە زیان بەخشەکان بە ئاسانی ئەگەن بەکوێ ئەگەن بە گلێنەی چاو و لەوانەیە ببن بە هۆی ئەوەوە کە هەنی ببێ بە هۆی کوێری تەواو بۆ تەنانەت بۆ هۆی ببێ بە هۆی دروستبوونی سەرەتانی چاو ئەنواعی شت دەکرێ لەوا ڕوو بە بۆیە لە کاتی خۆرگیرانەوەمانە بەڵێ ئەو مەترسیە جدیە هەیە نابێ سەیری کەی یا گەر سەیریشی کەی ئەبێ بە فلتەری زۆر بەهێز سەیری بکەی چونکە ئێمە خۆر ڕاستەوخۆ نابینین بە ڕۆژا کە تۆ سەیری سەیری خۆر ناکەین سەیری خۆر کەی فۆرە چاو داخرێ سەیری چیە کەین سەیری ئەم خۆرەکایەکەی ئەو خۆرە ئەو تیشکی خۆر کە دێ پێش ئەوە با لە چاوی ئێمە ئەیا لە دەوروبەرمان بەڵێ. و ئەو تیشکە زیان بەخشانەی سیفەتێکیان هەیە خێرا هەڵەمژرێن چونکە ڕاستەوخۆ سەیری ناکەین و خێرا هەڵەمژرێن نایەن ناکە بە چاوی. بەڵێ زۆر جار لە کاتی مانگگیرانیشا تەقە و توقێکی زۆرە ئەوە دەمەوە ئەفسانانە ئەوە هەیە ئەو ئەفسانە بووە. ئەفسانانە هەیە ئەوانەیش هەیە و بەڵێ ئەوەش خۆشیشە خۆی هەیە بەس هەیە بەڵێ بەڵێ ئەوە دەستەکانت خۆش بێ کاک ساقڵ. دکتۆر زۆر زۆر سپاس بۆ زانیاریەکان ئەگەر زۆر شتێکت مابێ سپاس سپاسی بەڕێزت دەکەین. زۆر سپاس بۆ تەلەفزیۆنەکەی و زۆر زۆرم پێ خۆش بوو کە هاتم بۆ تەلەفزیۆنی جەماوەر بۆ ئەوە لێرەشەوە بتوانین قسەی عیلمی بکەین و بینەرەکانتان گوێمان لێ بگرن. زۆر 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 سپاس سپاست دەکەم سپاس بۆ قوربان. دکتۆر حسێن ڕابی سپاس بۆ ئەوەی کە کۆمەڵێ زانیاری کە تا ئێستا هەندێکمان درکمان پێ نەکردووە خستە ڕوو سپاست دەکەین. سپاس بۆ تۆش. زۆر زۆر سپاس. بەڵێ بینەرانی بەڕێز سپاس بۆ دکتۆر حسێن ڕابی مامۆستای زانکۆ کە کۆمەڵێ زانیاری گرنگی لەسەر بابەتی هەسارەکان و گەیشتنمان بە زانیاریەکان بۆ خستایە ڕوو بەو هیوای ئێوەش کاتێکی خۆشتان لەگەڵدا بردبێتە سەر و ببێتە هۆی سوود و زانیاری بەهێز بۆ هەریەکە لە ئێوە ئەو کەسانەی کە بەدوای زانیاری ئەگەڕێن سپاس بۆ هاوکارانم تا ڕۆژێکی نوێ بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.